گۆڵپارێزی دیاری کوردستان و پێشوویانی هەولێر بە گرێبەستێک ڕووی کردا یانەی برایەتی بۆ ئەوەی لە خولی نایابی کوردستان تۆڕی گۆڵی ئەو یانەیە بپارێزێت. گرێبەستەکەی سەرنگ تا ئەو کاتە دەبێت کە یانەیەکی دەرەوە گرێبەستی پێشکەش دەکات وە خۆی بازی دەکات لەگەڵ یانەی زوبان ئەسپانی ئێرانی لەسەر هێڵەبووەوەی لە ناوەڕاستی خولەکە پەیوەندی بەو یانەیەوە بکات. سەرهەنگ دوای 18 ساڵ یاریکردن لە هەولێر ڕووی کردە برایەتی و بەدڵێکی پڕ لە ئازارەوە یانەی دایکی بەجێهێشت. سەلەی برایەتی ئەوە بۆ من پێشوەخت لەگەڵ چەندیانەکی دیکە لە گفتوگۆ دابووین، هەرچەندە کێشەکانم لەگەڵ یانەیە ئەوەندە درێژەی کێشەکە نەمتوانین بچمە ناو یانەیەکی خولی عراقی، بەڵام هەرچۆنێک بێ لەگەڵ چەند یانەیەک لە گفتوگۆ دابووین. لێرەوە دەمێ سوپاسیانێ زاخۆ بکەم یانەی پێشمەرگەی سلێمانی کە لە ڕێگەی وەکیل ئەعمالەکەم ئیبراهیم ناسری و یانەی دووەک بە هەمان شێوە جگەلەوانیش یانەی بەحری و یانەی دووبەهانی ئیرانی. ئەوەی ئێستا کە زۆر زۆر گەرموگرە یانەی زوبانی ئیرانیە کە بڕیارە لە قۆناقی دومی خولی ئێرانی بچم. ئیتفاقەکەشمان لەگەڵ یانەی برایەتی ئەوها بوو کە ئەوانش دەستەی کارژێڕێکیان و دەستی ڕاهێنەران بەدڵەکی زۆر فراوانەوە قبولی ئەو شتیان کرد. ئەویش ئەگەرە کە ڕەنگە من تەواوی خولەکە لەگەڵ یانەی برایەتی بم لە خولی کوردستان، زۆر خۆشحاڵم کە ئەوڕۆکە دەتوانم خزمەتی یانەیەکی دیکەی شارەکەم بکەم. ئینشاڵڵا ئەوەی لەسەر منە دەتوانم بە باشترین شێوە دەرکەوم. دوجاریش تۆپیاریەکی بە کۆمەڵە ئەوانش دەبی کۆمەچی بکەن و ئەمیش بە هەمان شێوە لۆی کە بتوانین ئاست و ئەنجامێکی باش پێشکەش بکەین.